لە سلێمانی پرۆژەیەک بۆ هێندەی سووریا خرایەڕوو بۆ شەنگ دەروێژ نوێنەری پارتی سووریا دیموکرات لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند هێزێک هەیە لەناو ڕۆژاوی کوردستان خاوەنی بڕیاری سیاسی سەربەخۆی خۆی نیە و پەیوەندی بە ئۆپۆسیۆنەوە هەیە ئۆپۆسیۆنیش بڕوای بە هێزی سووریا دیموکرات و فیدراڵیەتی ڕۆژاوی کوردستان نییە هەرکاتێکیش ئەو هێزە بووە خاوەنی بڕیاری سیاسی خۆی دەتوانێت لە فیدراڵیەتی ڕۆژاوادا بەشدار بێت ناکۆکیم کوردی کوردی حەز دەکەم ئەو مەسەلە تۆسکی وازحتر ببێ ناکۆکیی کوردی کوردی دوێم زانبن ئێستا دوو نەرین هەنە دوو فکری جودا هەنە دوو سیاساتین جودا هەنە فکرێک هەیە من بڵێم ئەیان نا ڕزگاربوونی دبەریاری سیاسی لای ئەو نییە ئێستا پێویستە ئەو مراجعاک جەدی بۆ سیاساتی خۆ بکە مراجعاک جەدی بۆ خەباتی خۆ بکە خۆمان بڵێن ئەیان نا ئێستا وەک فیدراالیای باکووری سووریا وەک مامۆستە ڕیاض ژووتی دەرگا کراوەیە بۆ هەموو کەس لێ پرسیار لێرەیە ئەو توانێ ئێستا بیەک قسە بڵێ خۆم واز لە ئتیلاف دینم و هیچ تیساڵکی خۆم لەگەل ئتیلاف نەما پابند نابن بە هیچ بەریارێکی سیاسی ناو ئتیلاف بێگومان ئەگەر توانێ بێ ئەو هەنگاو بدە توانی بێ بەشێک ژە ئەمەلیی سیاسی ڕۆژاوای فیدراالیا باکول و ڕۆژاوادە لێ ئێستا بەشێک لە ئتیلافە ئتیلاف تەسەورێکی جودایە سەر فیدراالیەی باکوور تەسەوری ئەو ئەم فیدراالی فیدراالیەتێک شەرعی نی هێزا سووریا دیموکرات هێزێکی شەرعی نییە